قەندیلی پڕ لە بەفرم، لاشەی زانام بۆ هەڵگرە. ئەی باڵام بۆی پڕ لە هەورم، تۆش ناسیحم لە ملەی دارێ هەڵبڕە. با بتبینم هەورامان لە خۆر ئاڵاوە، ماکۆک بۆ زوبێر چەماوە، قەراخ بۆ مەلا برایم، وەزیرستان بە پێوەیە، لاشەی پەرپەردی خوێناوی شەهید تەحسین ئەباتەوە. بەڵێ هەندێ جار وەک ئوحود لاشەم شین و بریندار و هەندێ جار وەک سەڵاحەدین لە تاسڵوجە ئیمان هەردوو قاچی بەستووم. هێشتا دوژمن نەیتوانیوە بە خوێن و مەرگ لە ڕووما چاو هەڵبڕێت و زاتی ببێ سەرهەڵبڕێ. ئیتر چۆن ئوبەی ترسنۆک لە لاشەی خۆما بیەوێ ئەم ڕووانە، ئەم دڵانەم لێ وەرگێڕێ؟ بزووتنەوە. سوێند ئەخۆم بۆت. لە قوڵایی دەریاکانا دەنگی منە دێتە دەر ئەبێ بە شەپۆل ئەوەندە هاواری بەرزم بۆ کردویت جودی ناتوانێ خۆی بگرێ شەقام و شار هەمووی بووە بە ئاڵای تۆ ڕۆژێک هەر ئەبێ بێیتەوە و تەمی سەر تەوێڵت بسڕی و وەک نەورەس بەسەر دەریادا وەک هەڵۆ لەسەر چیادا بەرز بفڕی.